ڕێگەی کانی لە دورگەی قوبرووسە دورگەی خۆشەویستی و جوانی و ئافرۆدیت ئەمەش فڕۆکەخانەی لار ناکایە کە شووهەوا لێرە زۆر خۆشە هەرەوەش هۆکارێکی سەرەکیە بۆ هاتنی ئەو هەموو گەشتیارە بۆ ئەم وڵاتە با بزانین ئافرۆدیت کێیە کێشە سیاسیەکانی ئەم وڵاتە و دووبەرەکەکانی نێوان تورکیا و یۆنان کەی دەستیان پێکردووە و ئایا کۆتاییان پێهاتووە یان نا وە شوێنە گەشتیارەکانی قوبرووس و خوار نەخۆشەکانی و هەموو شتەکانی دیکە بەخێر بێن بۆ قوبرووس دورگەیەکی بچووک کە بەبێ پێوەری جوگرافی لە ئاسیایە و لە دوای ملیۆنانەی سیاسی زۆر لەسەری بە ئەوروپاش دەبینرێت ئەم دورگەیە لە تورکیا و سووریا نزیکە و دەکەوێتە نێو دەریای سپینەوەڕاست لە ساڵی 2004ەوە ئەم دورگەیە سەربەیەکێتی ئەوروپایە هەرچەند ئەو بەشەی تورکیا تێیدا دەسەڵاتدارە لە دەرەوەی ئەم بڕیارەیە نیکۆسیا پایتەختی ئەم دورگەیە و لە هەولێرەوە 1253.3 کیلۆمەتر دوورە ڕووبەری قوبرس 9251 کیلۆمەتر دوجایە ڕووبەری هەولێر 14872 کیلۆمەتر دوجایە واتە هەولێر زیاد لە دوو هێندەی ئەم دورگەیە گەورەیە ڕێژەی دانیشتوانی ئەم دورگەیە 1,200,000 کەسە لێرە دوو ئاینی جیاواز هەیە لە سەدا 69 ئۆرتۆدۆکس لە سەدا 27 ئیسلام لە سەدا 4 ئاینی دیکە لەم وڵاتە دوو ئاڵاش هەیە زمانی یۆنانی و تورکی و ئینگلیزی تێیدا بەکاردەهێنرێت بەهۆی ئەوەی خاکی قوبرس دەپیتە و پێگەیەکی ستراتیژی هەیە هەمیشە هەوڵ بۆ داگیرکردنی دراوە وەک دەڵێن سەرەتا ئاشوریەکان لێرە بوون چەندین ساڵ ئەم دورگەیە لەلایەن بریتانیاوە داگیرکراوە و دواتر قوبرسیەکان بە چەک و بە جەنگ توانی ویانە سەر بەخۆی بەدەست بهێنن لە ساڵی 1960 بەڵام دوای ئەمەش جەنگ لێرە نەوەستاوە چەندین ساڵ قوبرسیە یۆنانیەکان و قوبرسیە تورکەکان لە شەڕدا بوون ئێستا ڕێگەمان بەرەو نیکۆسیاڕۆە نیکۆسیا زۆر تایبەتە لە بەرەو یەکێکە لە پایتەختە دابەشکراوەکانی جیهان دابەشکردنەکەش تەنها لە ناو دوو شوێنە بەڵکو هەر لەسەر یەک جادا سێ دابەشکردن هەیە هەم بەشێک یۆنانی هەم بەشێک بۆ UN و بۆ نەتەوە یەکگرتوەکان و هەم بەشێکی دیکەش بۆ تورکیا ئەمەش دوای ئەو هەموو گرژی و ئاڵۆزی و جەنگە بوو کە لە نێوان هەم بریتانیەکان و هەم یۆنانیەکان و هەم تورکیا کرا لەسەر ئەم دورگە خۆشەویستە لەگەڵمان بن بۆ نیکۆسیا ئامڕازی هاتووچۆ لە قوبرس پاس و ئۆتۆمبیل بۆ ئەوی بتوانم ئاسانتر هاتووچۆ بکەم من ئۆتۆمبیل بەکاردەهێنم هەرچەند لێرە و ئاسان نییە تا ئێستا لە سەدا 35ی دنیا هەر بەم شێوازە ئۆتۆمبیل لێدەخڕون منیش ناچار بووم خۆم ڕابێنم لێرە ئۆتۆمبیلەکان هەمووی لە لای دەستە چەپ لێخوڕی واتە سوکان لە دەستە ڕاستە ئەمە کاتی خۆی کە سیاریان دروست کردو هەروە هاتووە زۆربەی خەڵک هەروە لێخوڕیوە بەڵام وردە وردەوە گۆڕانکاری بەسەر هاتووە لە بەرەوەی کاتی خۆی کە خەڵک ئەسپ سوار بووە شمشێرەکان لای دەستی چەپ بووە بە دەستی ڕاست شمشێریان دەرکردووە بۆیان ئاسانتر بووە وردە وردە بیریان لەوە کردوەتەوە کە بۆ ئۆتۆمبیلیش گێرگۆڕین بە دەستی ڕاست ئاسانترێکە لەبەرەوەی خەڵک زۆربەی بە دەستی ڕاست ئیشەکات شتەکان هەزەلی دیارە تا ئەو کاتی خۆت لێخوڕی کۆسیا بە یۆنانی و لێفکۆشا بە تورکی پایتەختی دورگەی قوبرووسە کە دەکەوێتە سەر ڕووباری پادیۆس زیاتر لە 309,000 کەسی لێدەژی بەشی باشووری شارەکە سەر بە یۆنانیەکانە و باکووریشی سەر بە تورکەکانی ئەم دورگەیە ئێستا لە دوای ئەوەی کە یۆنان بەشە یۆنانیەکەی قوبرس چووە سەر یەکێتی ئەوروپا تۆزە کاتووچۆ ئاسانتر بووە بۆ خەڵکەکە بەڵام هێشتا کۆنتڕۆڵی پاسپۆرت بەردەوامە ئێستا گەر بتوێ بچیتە بەشە تورکیەکەی سامە لە بەشە یۆنانیەکەم بێن بچمە بەشە تورکیەکە ئەوێ بە دوو کۆنتڕۆڵات تێپەڕ بم هەم کۆنتڕۆڵی یۆنانیەکە هەم کۆنتڕۆڵی تورکەکانیش ئەمە هەندێک لەو تەنکەرە بەرمی لە نەوتانەن کە سنووری هەردوو بەشیان لەم شارە جیا کردوەتەوە بەڵام لەبەر ئەوەی ئەو ناوچەیە سەر بە نەتەوە یەکگرتوەکانە کەس بۆی نییە نزیکیان بێتەوە یاخود وێنەی بگرێت ئەم بەشە بەشی UN-ە خۆی بۆت نییە تەسویرشی تیا بکەیت لێرە نەهی تورکیایە نەهی یۆنانە لێرە کاتی خۆی بۆی شەڕەکە لە نێوانی قوبرس و قوبرسی تورکیا و قوبرسی یۆنان بوەستێ نەتەوە یەکگرتوەکان تەداخوریان کرد هەر لەبەرەوەش ئێستا ئەم ناوچەیە بەهی ئەوان ناسراوە گەشتینە ئەو بەشەی قوبرس کە تەنها تورکیا وەک وڵاتێکی سەربەخۆ دایدەنێت بە ناوی کۆماری تورکیا لە باکووری قوبرس لەم
شونه جوازی زوره یا اکثر بینی تلی کار با زور زورن عمودکانی کار با هیا که لباس شونانی که اشته زور کم بو هست که یه شوازه کی روشلاتی زیادی پیودیاره لدکان کان لجلو برگ کان تناند لشکلی خالت که گران کاری بینی با زن لناو چیتره ایواره داده تو امش دمانه وید بزانی لزاری دانشتوانی هر دو بشوا کش سیاسی کند چینو تا چند کاریگری لسر جیانیان هیا جیان لیره سخته ولاته کمان دو بشه بشی اول اوروپین ایمه نه اوان ولاته اوروپیکان یارمتیان دادن گزرانیان لیمه باشتره کسو کاری ایمه لزنگ داده چون او برینانه بسی سارش دبن تازه کاتی خوی مالی با پیرم لبشه ترکیه که بو که ترککان اویان داگیر کرد همو ارزو مال و ملککیان لسندن زوریان لکشتینو اوانی دیکشیان در بدر کرد بزور بشک لولاته کمانیان لکاند به ترکیه و ایم خلکی یک ولاتین بلام لزمانی یک ناگین دبه به انگلیزی لگل یک دی بدوین بوزیاتر ورد بونوا لروشکات سردانی دو شارزادکین لهر دو بش میجو خوی شاید ترککان چون دا گیرکاریان کرد و جیانیان لیتیک داین قبرز خوی لروی جغرافیا و شونه یکی استراتیجی بو نزی کی ولات زلیه زکان بو خاکی کی بپید بوا بویا بردوام الملانی زوری لسر کراوا کیسی ایمه ترکیه زور لوی کرده چیت من نامه بخالی پشکنین دا تی پرم تا بچ مشارکی دی که ولاتا کم بوی بریارم داو تا او سنوران تیک ندرین نچم و اوه یونانی کان زور پیش ترک کان لیره بون. لسالی 1983 ام بشه وقت ولاتک للاين ترکیا و ناسین دراوا. بلام ولاتی چی؟ ایمه لهموشتک لدواترین لبشه یونانی که. لوی هموشتک باشتره هر لرگوبان و بگره تا زنکو کن. اوان باری عبوریان باشتره. لخیران عبوریکی 2013 ایمه زورترین زرر من بینی. کشکان زور لوه گورترین که چاره سر بکرین. اوان للاين اوروپا و پشتگیری تاو دکرین و وک اوروپی معاملایان لگل دکرد. بلام ایمه خلکی ولاتی که ترنین، تنها خلکی شارکی کین. ایمه به انگلیزی قصه لگل یک دکین. نخوشه ام همو دجمن آیتیا لنوان خلکی ولاته کد ببینی. بلام امه سیاسته. قبرس ولاته که دوزمن هروها دو دراوی جاواز که لولا ایروبا کاریت لیره لیره ترکی هر وای لامی گرنتر دو کاتی جواز استالیره کاجرک لولا لپیشتره لبرای ایرا و کو ترکیه یا اولاج و کو اروپا. بنو بازار قربالگ کو بسر امهلاشینه دادارن که بایر متیدانی گشتیاران درس کرAVA پودوزینوی شونه گرنگ کن تا امش دگینه بیکنه. امشونه نوی بیکنه کاتی خوی که عثمانی کن حاتونه تا ایرا امشونه اندروس کرد ول سالی 1572 ایرا جورترین کاروانسرای قبرس بود. و استاش شونه که گشتیارانیان و اینی لیگرن لبری شونه که شونه وارو کنه هر واقع شونه دروس کراوا که اورنگا اورنگای بینشته که هنریه لنوان هنرمندانی هم باشه قبرسی که یونان هم باشه قبرسی که ترکیه با یه گرت نویگ لنوان هر دولت دروس کرد سالانه گشتیاره که زور دینه قبرسو زوریشین سردانی امشونه دکن بلام زور لگشتیاره ترککان توران لو یاسایی بشه یونانی که قبرس سبارت بواندری کردوا امال ترکیه و هاتوین اما وک میجوی خو منوه چون که اسمانی کن دروسیان کردوا بلام براستی زور به معنی که نیالن بچینه بشه که دیگه قبرس آخر اما چه یاسایی که یونانی کن بتوانن بین ایره بلام امی ترک ویزای اوروپاش منه بید با من نبید بچینه اوه بلام هندگ لدوکان دارکان ایره انوریاریان لسیر نیا پیکوژیان لیره نیا اما هولاتی یکولاتین بلام لهموشتیک زیاک روینه توا یونانیکان پیانوای ترکیه دا جیرکاری کرد وو بهوی جنگ و قربانی زوریان داوا بوی نایلن ترک بچه تاو بشوا من خوام تایسا نچوم بلام لو برگارش تیدگم لیرش تا که زور سرنج دراب کشه پشیله خوی پشیله با شوی که گشتی حزیان لشوینی شیداره لبروی ایرش درگه که و لنوان دریایا دا این کشوهوایی که شیداری هی لبروی لهمو شوینکان پشیله زوره بینید استاش برای دکوین بایی که لشار گرنگ کنی دیگه قبرس به طیبتی لروی گشتیاری و برای پافوس داروین. پافوس دکویت باشوری روش آوی قبرس و دروانه تسر دریای نوراز. لم پارز گایا نزیکی 66 هزار کس دجین. مینای امشار زور گرنگه و فروک خانه یکیشی هیا. پافوس دکی که لشار کونکانی قبرس و زور لشوینکانی لجر پارستنی یونسکو دان. بون مونا ام پارک میجویا.
ام پارک میجویه که کل دولمنترین شوینوار میجویه کن لهم اوروپا کاتی خوی خالی پیگشنی سه بشی جیهم بوا دیر زور شد دبین لوانشتی مصری کن لسردمی کلیوپاتراو چندین دروس کراو شوینواری یونانی کن و رومانی کن تابلو رومانی کن دگرین و بوسه دکانی دو سه پافوس به شنوارکانی زور زور بنابانگه لبرو شارکی زور کنو میجویه ام شونه که ایمیلین که پیالن پارکی شنوارکان چندین سده پیش استادروس کراوالکاتی رومانیه کانه الان مالی تیزوز بود تیزوز کوری افرا بود بلام نزانن باوکی که چون که افرا هم لگل پودایزینی خوای دریاو هم آگوسی پاشای اسینا خوتوه اویلی رسرند دراده کشه رجی زوری بریتانیا کانه اوان لیره بوده جینو چی دکن لیره من خلقی بریتانیم. لیرن زیکی 2500 بریتانی دژین. لذور لشارکانی قبرز گوندی تایبت بخو من هیا. لیره نسینگی گشتیاریم هیا. کشو هوال بریتانیا زور خرابه. هر دم باران و سرمایه. بای زور به من که خاننشین دبین لیره خانو یک دکرینو لگل هتاو دریا جیانی داعتو من بسر دبین. جگلوه ایروک بریتانیا وای. تناند لخورین اوتومبیلیش. کشوهای قبرس هندک شتانه. لبروی تناند لطشلی همینی شا. اگر یه وحی لطور باران ببارن. اصلاح مجلی را کشوها قوش بو. اصلاح بارانا یک سطر بو. روداو اف ام صددو پوینت حوت صددو پوینت نو ناوچه یکی سر بلیف کشایه که شوینواره یکی مجوی گرنگیله و کراوات مونومنت زور لگشتیارانی قبرس دین لم دیمانه در رفینه وینه یک بویادگاری دگرنو لطابلو نایاب و نوسین بزماری کان دروانن کلیره هیا این مونومنت لسالی 1998 دست به دروس کردنی کراوه زوری خیاندو تا توابوا و بچن بشک دروس کراوه دواتر به فرانسی کان هاتون ایره اندائگیر کردوه بشکی دیکان لطواب کردوه پیشتر لم شونا او کسانی لیبون که لدستی صلاح الدین ایوبی هل هاتون او دیب داره مسیحی جوانی که لبه هل هاتون لقود سوا هاتون لی رجیانی هم بسر بردوا هم شونا استا کراوت تا مونومین هر دم واک شونا اک بو آشتی بکار هاتوا بویا تا استا ناوکی وایا گرنگی زور دراوا بم شونا لروی گشتیاری وا هر لیره هوتیل و رستورانتیش هیا آخر تو سیر که اتزگل میجو جوانکا چه دیمانه اکی سحراوی هیا ایره للاین کانوس ریگولار دروست کراوا قبرس هموی درگه اکی جوانه بگلتا پینالن درگه جوانی امشو نش زور تایبته و زور سرنج را گشه ال تابلوکان دا بینیم شیلو میمون زور بولیره افرتم بینی کتی بخوین دو تاولوکات دا اما انا هموشتی سیرن که من پیش بینیم نده کردن قمرخانه کان بشه کی گرنگن لداهاتی بشه ترکیه که قبرس هرچند زور هولمان دا بچینه جوره و بلان به هیچ جارک رگه نادره تناند کامیره موبایلیش تیده بکر به هندرد لبروی که لترکیه قمرخانه کان داخ راون و قدغه کراون و هر وها لقبرسی بشی یونانیش به همان شوه هر قدغه همو قمرخانه کان رویان لقبرس کردوه بشه ترکیه که او که تا رجیان زور زوره و خلقه که زور زور هم لترکیه هم لقبرس یونان و دین بو ایره کسانی که زوری لیه چند دین یاری لیه که لیاری کانه توانی با اوتوماتیکی بکید و اطلاقه کمپیتر یاری بکید و هر وحا توانی با لایف او دانشنه که پیکه و رسر میزک که مینیمم و مکسیمم پاریتی دا انرد مینیمم واتن نزمترین مبلغ که بتوانن لقمرخانه کان دای بینن دا یورویا و مکسیمومش زور برزه بید که چندین هزار ایرو یا خود دولار خلق لیره دای اند
لەگەڵ ئەوەش کە ئەیان زانی ئێمە کوردین کە پرسیارمان کرد ئایا کورسەدانی عێراکادیان نا ئەوان بە ئێمەیان گوت بەڵێ زۆر لە بەرپرسەکان و دەوڵەمەندەکانی کوردستان دێن سەردانی قومارخانەکانەکەن جگە لەوەش لە سەر تاپای دنیاوە کەسانی بەناوبانگ سەردانی قومارخانەکان ئەکەن ئەوەشێکە کە لەو هۆکارانەی کرد بە هیچ شێوەیەک نایاڵن نە وێنەرە نە قومارخانەکان بگیرێ نە ڤیدیۆ نە تەلەڤیزۆن چێتە نایە گەلەوەی خۆم چوومە ژوورە و هەندێ زانیاریم کۆ کردەوە ئەم گەنجەش هەندێکی تر باسی کازینۆکانمان بۆ دەکات لێرە زیاتر لە 32 کاسینۆ هەیە چەندین یاری جیاوازی تیایە پارەیەکی خەیاڵی تیادا دەندرێت شەوانە گەر بتەوێ بانگی کارمەندان بکەی ئەوا دەبێت ماچیان بۆ هەڵدەی بۆ خەڵکی ئێرە بە پێی یاسا قەدەغەیە بچنە کاسینۆکان بەڵام سەرپێچیەکەی تەنها یەک دۆلارە بۆیە زۆر کەس گوێی پێنادا و هەردەچێت زۆر کات هۆتێلەکان فولن ئەوەش هەر لەبەر کاسینۆکانە خەڵک لە تورکیا و وڵاتە عەرەبیەکانیشەوە زۆر دێنە ئێرە لەبەر گازینۆ دەچینە لای خوێندکارێکی کورد کە چەندین ساڵە لێرە دەژیت هاودەنگ کوڕە کوردێکی خەڵکی هەولێرە بۆ بەدەستهێنانی بڕوانامە لە بەشی ئەندازیاری لە یەکێ لە زانکۆکانی قوبرس دەخوێنێت پێنج ساڵە لێرکوانەمە لە 2012ەوە قوتابی هەندەسی معماریمە پۆلی پێنجەم زانکۆی نێرست 1521 من زانکۆیە لە جیهان و سێیەم گەورەترین جامیعەیە لە قوبرس بەعام خەڵکە بە تورکی قسەی دەکەن و قوبرسی تورکیایە تورکیەکەشم زۆر زۆر باش بوو یەکێ لە گەشە گەورەکانی قوبرس کەمی ئاوی شیرینە و پاکردنەوەی ئاوا بۆ خواردنەوە بەڵام بۆ بەشە تورکیەکە ئەم کێشەیە لەلایەن تورکیاوە چارەسەر کراوە لەگەڵ هاودەنگ بەرەو گێچی کۆیدام دەڕۆین لە نزیک شاری کیرێنیا تا ئەو پرۆژە گەورەیە ببینین کە تورکیا لە ساڵی 2011 دروستی کردووە ئەو پرۆژەیە خۆی 75 ملیۆن سێجایە 37 ملیۆن سێجای ئەو ئاوە بۆ خواردنەوە بەکاردێت نیوەکەی دیکەشی بۆ کشتوکاڵ و پێداویستیەکان ئەم ناوچەیە خۆی بەرە وشک بوو نەڕۆی لەبەر ئەوەی وردەوردە ژیانی تیانامە زیاتری ئاوەکە بۆ ئێرە بۆ ئاوادانکردنەوەی ئێرە بەکارهاتووە لە بەرەوەی دیسان ئەڵسەوز بێتەوە و ژیانی تیابێتەوە بۆریەکە 80.1 کیلۆمەترە کە لە تورکیاەوە دێتە ئێرە و هەروەها 250 مەتر قوڵە لە تورکیا لە شاری مێرسین ئاوەکە دێت ئێرکوان نزیکترین خاڵی تورکیا ئێرکوانە مێرسینە لە خۆبرەسیش نزیکترین خاڵ گرنەیە لە بۆ گەیاندنی ئاوەکەی ئێرکوانشکە ئەو ئاوەی لێدەگاتێ مابینی گوزال یورت و دەکاتە گێڕنەی باشە یەکەم جار کە دەهاتیتە ئێرە چۆن زانیت ئاوەکە سوێرە هەر برادری خۆم هەبوو لێرکوانە یەکەمیش بەس تەسەور نەدەکرد ئەوەندە سوور دەبیتن هەر لە شوشتنی هەستم پێکرد کە سوورە لەگەڵ سەرشوشتنیش ئەوەش هەیە سەرشوشتن کەفی ناکە پرچێت لە سەرشوشتنیش هەستم پێکرد کە ئەوە ئاوەچی ئاسایی نییە خاکی قوبرس بۆ کشتوکاڵ زۆر گونجاوە یەکێک لە گرنگترین داهاتەکانی ئابوریش هەناردەکردنی بەرەو بوومە کشتوکاڵیەکانە پرتقاڵ یەکێکە لە گرنگترینیە کە ساڵانە ڕێژەیەکی زۆری لێ هەناردەدەکرێت بۆ وڵاتانی ئەوروپا و بریتانیا و ئیسرائیل و میسر بە مناڵی هەنارمانە دزی ئێرە پرتەقاڵی زۆرە پرتەقاڵ دزینیش خۆشە کیلۆیەک دەریتەوە یەکێ لە شتە گرنگەکانی قوبرس خواردنە خەڵکەکە زۆر گرنگی بە خواردن دەدەن و هەوڵ دەدەن شتی سروشتی بخۆن نابێ لێرە بین و خواردنێکی تایبەتی بەیانیان نەخۆین مە خواردنی قوبرسی تایبەتە پەنی لە سوور کراوەتەوە بۆنی زۆر خۆشە زام تامی چۆنە قەدەم بیسۆ پەنی سوور کرێتەوە چکە لە خواردنی بەیانی چێشخانەی قوبرس چەندین خواردنی دیکەی بەتامی هەیە شێفتالی یەکێکە لە بەناوبانگترین خواردنەکانی قوبرس و تایبەتە بەم دورگەیە گۆشت و پێستی مەڕ و کەرەوز و بیبەری ڕەش بۆ دروستکردنی پێویستە پیاز و کەرەوزەکە تێکەڵ دەکەین و دەیانخینە ناو پێستەکەەوە
قصاب دبی پیسه که زور به جوانی تنکی ببره هر کس ام خوار ندخوار زور به دلیتی تو تعقیب کو هنری میوزیک قبرس و کاموش تکانی دیکا دو بشه لبشه ترکیه که گیال ترکی دگیره و لولاش یونانی ایمالی را هنرمنده که کردمان بینید رواهندگ بسی کارکانی خوی و هنری ایرشمن بوده کرد قبرس بشونی که شیام زنی بوی که کلیپی دیگم لبر جوانی شوینگه و او گرانی یعنی که من ایشی لسرکم توزه کونه لسالی پنجا و شستگانه من کورکم و شوینکش لیره توزه کونیشی پیو دیاره لگه و کلیپکانی من آگون چند Kiss me, my darling, be mine tonight, tomorrow. لطفا بین او باشه یونانی کو افسانه کی گرینگی ام درگه تام پدران سنی. لطفا خبرسی یونان باشه یونانی که خبرس واتا و کو یونان خوی پر ل افسانه افسانه زوری لیه و گرینگ ترینیان آفرودیت. آفرودیت یکی که لخوا یونانی کان که زور ل میجوناسان دلن به بنارت هندو اروپی بوا. آفرودیت لقبرز لدایک بو رای جوازی زور لسر رچالکو دروز بونی هیا بلام همو لسر او کوکن که بو قبرز زور گرنگو درگه که بو هوی و درگه خوشویستی نو براو خوی افسانه تا چون راسته یا راست نیا او کس نیزاند پیوتری افسانه بلام امان بشوازیک باسیان بو خلق کردو شوینکان یان رازاندو تو جوان یان کردو بو گشتیارد که اگر راستیش نبی خلق هر حزکا ببینه او تا ابینید خلق لسر تاپای دنیا و یه تاوکو شوینکی وکو ایره ببینید که افرودیت خویت یاشتوه لکردستانیش بگمان چندین افسانه من هی اگر گرنگیان پی بدری وکو ایره و برازین ریتو چاک بکره شوینکان یان رنگا لبیش گشتیاره که زور رومان تیب کرد لیره چندین شوینی تایبید با افرودیت هی که بو گشتیاران رک راو سالانه گشتیاره که زور روی تیدکن We are from Belgium, Ghent. اما خالقی بلژیکان نزدیکی 10 سال خوشبیستی یکترین. هر بای هاتون لیره لای خوای خوشبیستی اشکامان تازه بکنن. خزانه کم دوگیانه و دبینا خوانی دو من دار. بالام استاج دلی یکم زاره یکتری دناسیم. هنده یک دیما خوش دارم. امشوی نبو آوکسانه گرینگ کواتای او اشکا دزان. راست افسانه. بالام بینینی امشوی نش. هر وقت افسانه هنده جوانه. لگال ویکا دوباره کی کل نوان قبرسی ترک کان و قبرسی یونانی کان لگال و جوان هر یکی از لخوان واد و شوازی خوی ولاتی خویان خوش بیتو یوا خوازن روزگل روزان ولات کان بتوانی یک بگیر تو کاتیا و هاتو اما با قبرس لین یازس و رجی کانی برای ولات کیتر برود. گرانی با اسودهای گرانوی عزیزان تنن فروگان کم لکل با کارنانی از کی تاکسی چیتر نگرانی من لکن من نبی پروانده یک جر پیوندی من پیاب کن از کی تاکسی ها؟ لی از کی تاکسی ها چوپید لگل آیا چون اتوانم ها کاری کم؟ دو کاری کتن پس چند شرکیک دگاه تن زیگترین شوفری تاکسی 24 کشمر لسنتری پیونده کنوا دو کاری تاکسی ورده کرد با پیانس مانی جاواز سرجم تاکسی کن من پیواری زیرک بکاره هنن با دیاری کرنی نرخی گواز نوا درنگ وقتو پیویستن با تاکسی که جگه متمانه ها اسکی تاکسی جگه متمانه ها لحر کاده دب تانوه تانیه با داونلودی اپلیکیشن که سفرکتان لگلی ما دست پیدا کن لحر چوه بن ایمه لنزیک تانوه بخیر بین سرجم شوفیره کن من خوان بروانمه نیو دولاتی پیمانگه شوفیری اسکی تاکسی پسپاری تاکسی پیش منه سرنشین میوان منه جهان ستی یک اکلن آوازترین پروژکانی کردستان درست کرد با باشترین و جوانترین کوالیتی سردمیانه همو خزمت گزاری زور او زور لم پروژه نایبه بدیده کرد باقصه و ملوانگو یارگه منالان و گرازی اوتومبیل جهان ستی لسر روبری جیاواز یکی نشت جبون درست کرد لنزیکترین شوینی شاری هولیر با قسطی 6 سال دتوانن ببنه خوانی یک اکل جوانترین اپارتمنتکانی جهان ستی جهان ستی با متمانه گروپی جهان
تنانا تغلب باشترین و آسودترین شوینی دنیاش کار کن یهدی خیزانه کتن همیشه لدل دایا خیزان یعنی حال بجردنی جوانی و همنی بو خوشویست کن تو کسو کرد اگر ده تانوه همنی و جوانی بو خیزانه کتن بخلات ببن سردانی پلازای صدف کن صدف تنیا فروشکانیا بلکو وکو میوانداری اکوایا بو همنی خیزانو جوانی خان و کنتن باشترین کوالتی شوی کی بیوینه لصدف صدف لبرگا گرتن بیوینه لجوانیش وک مرواری سپور بسپونسریا همین گروپ سلام و دم باش تماشاوان اوورگیران رودا و کرم کن گل بگشتن و چین سپور ده سری ده سر نوچه یاریا دنفر هر دو تیم زاخو طلب بردامه تو انجامش بلی سرکفتن خزمت زاخو یا ناکه محمد صلاح سی هفتیان جیاری گاندو